راستی دا بله يعني پێویست ناکایتر هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ترس و دڵەراوکی ئەوەدا بن کە موچە دەگات یان ناگات بەپێی ئەوەی کە حکومەتی ئیتیحادی هەموو بەڵێنێکی داوە کە ئەبێت موچە لە کاتی خۆیدا بگاتە هەرێمی کوردستان و وەک ئەبینین کە چۆن حکومەتی ئیتیحادی مانگانە ئەو 400 ملیار دەنێرێت بۆیە بله يعني من شتێکی دڵخۆشکەرە بۆ هاوڵات يعني هەرێمی کوردستان پێویستە مانگی پێنج لەوادی خۆیدا حکومەتی هەرێم موچەکەی دابەش بکات بە دڵنیاییەوە يعني هەر تأخیر بوونێک لە مەودوا لە موچەدا کەواتە حکومەتی هەرێمی کوردستان نایەوێت لە کاتی خۆیدا موچە بدا بە هاوڵات يعني خۆی لە بەغدا و پارێزگاکانی تر لە حەڤەی مانگەوە دەست دەکرێت بە پێدانی موچەی ئەو مانگە هەتاوەکو 23 مانگ هەمووی تەواو بێت يعني هەموو 23 مانگێک هەچی دەوائیر و مؤسساتی دەوڵەتە موچەی خۆیان وەردەگرن بە پێچاوانەی هەرێمی کوردستانەوە بۆیە لەمەودوا پێویستە هەرێمی کوردستانیش بە هەمان شێوە بێ هەر دواکەوتنێکی موچە حکومەتی هەرێمی کوردستان و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان لێ بپرسیارە باسی موازنە بگومانمش زنجیرە پسەر بەدوای خۆیدا هێنێت کەی پرۆژە یاسای بودجە پەسەند دەکرێت بەر لە کۆتایی هاتنی مانگی پێنج پەسەند دەکرێت بە دڵنیاییەوە بەر لە کۆتایی مانگی پێش کە لەوە ئەچێت 20 بۆ 25 یعنی موازنە بێتە پەرلەمانەوە و دەنگی لەسەر بدرێت لە ڕاستیدا هەتا ئێستا گفتوگۆکان لە ناو لیژنەی دارایی بەردەوامە هەم لەگەڵ وەزارەتەکان هەم لەگەڵ بەرپرسانی عێراق بە شێوەیەکی گشتی باسی چۆنیەتی مەسەلەی بودجە ئەکەن بۆیە ئەتوانین بڵێین دوای ئەمەی کە ئەم گفتوگۆیانە تەواو دەبێت لە هەفتەی ئایندەوە گفتوگۆکان لەسەر بابەتی هەرێمی کوردستان و تەخصیصاتی هەرێمی کوردستان دەست پێدەکات هیچ مەترسیەک لەبەردەم پشکی هەرێمی کوردستاندا هەیە لەوەی کەم بکرێت؟ نەخێر هیچ مەترسیەک نییە ئەوەی کە ئێستا باس دەکرێت ئەوەیە کە ئالێتێک بدۆزنەوە بۆ مەسەلەی نەوتەکە تەواو هەرێمی کوردستان نەوتی تەسلیمی بەغدا کردووە ئەبێت ئەو تەسلیمکردنەوە بێت کە بە پێی یاسا بێت چۆن بە پێی یاسا وا دەکرێت وارداتی نەوتی هەرێمی کوردستان بێتەوە ناو خەزێنەی دەوڵەتی عێراقی و پاشان ئەم پارەیە بنێرێتەوە بۆ کوردستان ئەمانە گفتوگۆی لەسەر دەکرێت بەڵام مەسەلەی ئەوەی کە بەشە بودجەی هەرێمی کوردستان کەم بکرێتەوە شتی وا ئەسڵ و ئەساسی نییە و ڕاستیش نییە ئەوەی دوێنێ لە لیژنەی دارایی بووم لە ینی دوێنێ ئێوارە هەندێک گفتوگۆمان کرد و پێم ڕاگەیاندن کە ئێمە وەک نەوەی نوێ ئەبێت لە مەسەلەی پشکی هەرێمی کوردستاندا لە کۆبوونەوەکاندا بەشدار بین و بەخۆشحاڵیەوە وتیان بە دڵنیاییەوە ینی نەوەی نوێ بەڵێ وتیان نەوەی نوێ کاریگەرە وە گرنگە کە لە ناو لیژنەی داراییە ڕاوبۆچوونی هەبێت لەسەر مەسەلەی پشکی هەرێمی کوردستان بۆیە ئینشاءاڵا لە هەفتەی ئایندەوە کە دەستیان کرد بە گفتوگۆکردنی بودجەی یاخود پشکی هەرێمی کوردستان ئێمە لە کۆبوونەوەکان ئامادە دەبین باسی نەوتێک کرد سروەخان مەسەن تا وەکو ئێستا هەناردەی نەوتی هەرێم وەستاوە ئەگەر گریمانەیەک دابنین شەش مانگی تر ساڵێکی تر چەندێک تر بەردەوام بوو گرفت بۆ پشکی هەرێم دروستە بێ موچەخۆرانی هەرێم نەوت بڕوا و نەڕوا وەک خۆی موچەکانیان بۆ درێ لە عێراق حکومەت ئەو وعدەی داوە کە ئەڵێ بۆ لە مەودوا بەشە بودجەی هەرێمی کوردستان دەنێرێت ئەگەر حکومەتی هەرێمی کوردستان نەتوانێت ئەم نەوتە هەناردەی دەرەوە بکات لە ڕێی بەغداوە ئەو کاتە ئەبێت ئەم ئیتفاقی لە بینی هەرێم و لە بینی بەغدا هەیە جارێکی کە پیاچوونەوەی پیا بکرێت بەڵام لە ڕاستیدا ئەوەی کە ئێستا هەیە هەرێمی کوردستان ناتوانێت جارێکی تر سەربەخۆیانە نەوت هەناردەی دەرەوە بکات بەپێی ئەو یاسایانە یاخود بەپێی ئەو بڕیارانەی کە لە محکمەی تەحقیقی پاریسەوە دەرچووە هەروەها محکمەی ئیتیحادیش کە لە بەغدا دەرچووە جارێکی تر هەرێمی کوردستان مەسەلەی ئەوەی کە نەوت هەناردەی دەرەوە بکات بە یەکلایەنە بۆی نیە بۆیە ئەبێت لە ڕێی بەغداوە بێ هەتاکو ئەم نەوتەش لە ڕێی بەغداوە بێ ئەگەر نەوتەکە هەر نەڕۆی حکومەتی ئیتیحادی بەرپرسە لەوەی کە هەر موچەی هاوڵاتیان بنێرێ یعنی لەبەر هەر هۆکارێک ئەم نەوتە وەستا ئەو کاتە ئەبێ هەر زەخت لە حکومەتی ئیتیحادی بکرێت کە موچەی هاوڵاتیان بدە ساڵی داهاتوو ساڵێکی پڕ زەمانە بۆ موچەی فەرمان هەموو ئاماژەکان وا دەڵێ کە ساڵی داهاتوو ساڵێک پڕ ئەوە دەبێت کە
جاري كتير هاولاتي تشاوري موچنكات ببيبا هوالي ميديا كان ايوش اشتان نامي يعني لو بابتوا تر ان شاء الله يعني موظفي هري ياخد اواني كموچه وردگرن لهرم كردستان همو فرمان بركان وكو فرمان براني تري باريس كاني تري عراقي موچه خوان لكاتي خوان وردگرن بلا موكوتم لبيشا هر خلل يكبو لدوا كوتني او موچه برپرسلي حكومتي هرمي ما او بسرچوي كردستان وخان لقل مسلي موازنة كمال برساري زور هي مثلا فرمان برا برسي بلا برس كرنو دس بيكات وكبشكي طاوي هرم بي لولاوا مثلا در شوكان الان دامز راندن ابي وهلا نم هولك شان هبو بويا كمكاني نوچا كيرشا لسركان اما بشي لراستي دائما تأسل بدوادات شونين بو او يكمكاني ناو تشدابرا وكاني سر بهريمي كردستان وان اللي دروي هريمي كردستان لراستي دا هندق لنا وكان درتشوا كودا كان يان بو طابوا نزيكي حوصات وبنجانا وكوتاي بيهاتوا اوي كما واستل نيوان هريمي كردستان وخندني بالا خندني بالا امروكا قسما لقال كروتيان هندق ناوي ترمان بيجيشتوا بويا لزوترين كاتا ان شاء الله بيشوي كوتاي بيت ام نواني تريش تواو دبيت اما بردام بين هر وها مسالي كوميسيوني هال بشار نكا بله بله دونش لقل لجنه دارایی باسم کر خوشبختان اوانش جوری لطاعت تعاطفیان هی برام بر چن هزار کسی که ل عقده کانی مفوضی هلب جار نکانی اتحادی و انشالله ل موازنه جی اوانش بشه وگ لشی و کند دکریت و راست همو ام عقدانی که ل عراق های جمعیه کی سورن هر مجموعه یه ل اما 3000 اما 2000 اما 10000 بلام ما به نتیجه که کوکریت او تو باسی 60 ساله کی باسی 40 ساله کی اما ابیت اویک حکومت متشبابویا هندیک ابینید که کم ترخمی هی للاين برپرسانه و بلام دوینه با مسئله مفاضی هالبجار نکن بلین یکیان دا که پیاچونه وی پیاکن و انشاءالله اوانش جیکن و خان مادام لدانش نکانی لیجنی داره ای دفعی وز به حصی هرمی کردوسان آماده ای تانه به چه برگی کتر اتانه و جیگری کن پیوز به پاشکوت پیوز به پلبرس کردن و پیوز به همو بدل نیایی و مسئله پاشکوت گرانوی پاشکوتی موچه با حالات با فرمانبرانی هرمی کردوسانی که کل کار سرکی کانی ایمه لیجنه و پیشتریش چوین لای سرگ وزیران باسیم بابت من کرد و لگل همو لاینه کانه باس من کرد و زور ترین امزا من بکو کرد و توا که دونش باسی ام بابت من کرد رنگی کتی و پارتی لراستی داد دجی بوست نوا بلام هیوادارم لاینه کانی تر لگل ام بابت ابن یعنی هندیک معلومات من هی کنه نوی پشگیری ام داوا کاریا بکنو نه نوی ام داوا کاریا بو فرمان برانی هرمی کردستان پچه تسر بابت یکی تر که گرنگ دونی شهر لکوبونه و کم لگل لجنی دارایی باسم کر بنداوی دلگه بنداوی دلگه لم موازنه جی کراوته و طبعا ایما زور هل سرته و یعنی هول من داوه که ام بنداو جی بکریته و گرنگه که بزوترین که تصامیم تصمیم مکانی و همو اوانی لبغداوه بو تواو بکرید بو اوی که دست بکن بکارو هر لدوی درچونی موازنه که و بکرید که ام بنداو ایشی تیاب کن اما او ایشانه که ایم اگرین کی پیدا دین ل سرم پیوسته کم بس سو تمنی و هولک تان هی یا خود دعوا کاریک تان هی بوی که نرخی سو تمنی لطوای عراق به هریم کرسانی شو جای گری بیاد چون لیره بنزین به 450-650 لهریم کرسانیش به همان شو به نوید برمیلک به 3000 بله یه شو بیاد کتابێک من کردووە بۆ ئەنجومەنی وەزیران و قسەشم لەگەڵ سەرۆک وەزیران کردووە و بە دڵنیاییشەوە لە کۆبوونەوەی پێشووتری سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ لەگەڵ سەرۆک وەزیران ئیش باسی ئەم بابەتەی کردوتەوە ئێمە شەرت تەئکیدمان لەسەر ئەم قسەی سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ کردووە لەگەڵ سەرۆک وەزیرانە کە دەبێت
دوای اوی که هرمی کردستان لرگی بغدا و هنر دی نوتکا ابی همو پیداویستیکانی نوتی هر لبنزین هر لگاز هر لنوت همو امانه لهرمی کردستانیش هاوشیوی پارزگاکانی تری عراق بی و همان نرخ بی بله هول من هی و بردوامی شبین لحوله چونتم کتاب سر اسخر جکان حاکم سعید خالد سر حکومتی ناوندی واته گرفتکان درمان بشخوراک همو امانش چاره سره بیت نامنله یک شته پیبلم در راستی ده یعنی بشی درمان ل بغدا او هتا اسقات هریمی کوردستان اما له همو بدواد چون یکمان وزارت تندرستی بو نمونه هند درسی قشه له هولیر سلیمانی کمی کردوا بتایبتی له هولیر نایدن بخلق كبرسياره كان لن مانغانه ام اينيرين بو هريمي كردستان كاوته هريمي كردستان بش درماني هاولات يعني دزيت و شي شي ويكينا شرعي اي فروشيتا و اجينا ليره تا استا هنديك بابته بلان بولا موضوع بلا بدلنيايه وباشتر دبيت بو لا موضوع اما اتوانين زياتر زخط بكين لدى صلاة داراني هريمي كردستان أم حكمة ما بسر شوي هريمي كردستان أبيت جاريكي تر وانكات كهولاتياني هريمي كردستان شاوري هوالي درمان وهوالي موشبن.